سڵاو لە هەموو هاوڕێیان، چاوی هەمووتان ماچەکەم. بەڕێزان زۆر جار بەخێوکەر کێشەی ئەوەی ئەیە لە دوای مانگی دەوە باڵندەکانی لە تولەک ناوەستێت، یعنی کێشەی ئەوەی هەیە لە تولەکان ناوەستێت. تەبعەن وەکو وتومە ئەمەی کە گرنگە تولەک وەستاندنی تولەکێک بە شێوەیەکی تەندروست و بێ کێشە ئەوەیە کە لە قۆناغی تولەکە ئەبێ پلەی گەرما دابەزێنین بۆ خوار شانزە، زائیدەن خۆراکێکیان نەینیە کە با بڵێین محەفز بێت چ بۆ نێر و چ مێ، زائیدەن با بڵێین ڕووناکی ڕۆژانە کەمترین ڕووناکی لەسەر ئەو باڵندانە بێ، بە کوردیەکەی وەکو ئەوەی کە ئێمە بڵێین تر لە هاوینەوە ئەچێتە قۆن پاییزەوە ئیتر کە لە پاییزا پاییزا بەرەو زستانە ڕۆین هەم ڕووناکی کەمەبێتەوە هەم پلەی گەرما دائەبەزێت هەم خۆراکیش کەمەبێت، بەڵام لەگەڵ ئەوەشا هەنێک بەخێوکەر بە بەردەوام پرسیاری ئەوە ئەکەن ئەڵێن چی بکەین ئێمە تەیرەکانمان لە تولەک ناوەستێ یاخود تولەکەکە، تەبعەن ئێمە باسی تولەک ناکەین تولەکی بڵێین کاتی هەیە ئەمە تولەکێکە کە تەیرەکە بە بۆنەی هۆرمۆن گۆڕینیەوەیەتی یاخود بە بۆنەی کێشەیەکەوەیە یاخود بە بۆنەی باری دەروونیەوەیەتی یا بە بۆنەی خواردنەکەوەیە ئەمە کاتیە و ماوەیەکی کەمە خایەن یانی تولەکێکی سەرەکی نییە کە بەردەوام بێت بۆ ئەوە ئەم ڕێگەیە احتیمال زۆر زۆر هەیە کە بەخێوکەر سوودی لێ بینێ. ئەمڕۆ باسی ئەکەین. تەبعەن من لەبەرەوەی بەدەستێک من نازانم ڤیدیۆکان وەکو با بڵێین بە بڵێن وەکو با بڵێین بە شارەزاییم نییە، هەروا بە شێوەیەکی ئاسایی ئەیکەم لەبەرەوەی پەیامەکە بگا و سوودی لێ ببینرێت. تەبعەن پیازێک ئەیەنین، یەک پیاز، پیازەکە بەم شێوەی ئەیجنین، یەک لیتر ئاوەیەنین، تەبعەن ئەمە لیترێکە، ئیتر تۆ توانی بە پێی ئەوەی خۆ. دوای ئەوە چیەکەین؟ تەبعەن ئێمە کردومانە، حازرمان کردوە بۆی وازح بێ شتەکە، بۆی کاتمان زۆر نەوێت. شتێکێنی بەم شێوەی ترک ئەوەی کە خۆ دەتە من کردومەتە ئەمەوە ئەیکەمە ناو با بڵێین هەچ شتێکەوە کە خۆت تیایە ئەکوڵێنیت ئەیخەیتە ناوی لەسەر پلەیەکی کەم دای ئەنێی بۆ نمونە چوار بێ پێنج بێ بە ئاوی سارد بە ڕێزان بە ئاوی سارد وازی لێنی تا یەکەم قۆڵ پەیات تەبەن بە ئاوی سارد و بە شێنەیی یعنی بە سەریعی نەبێت تا یەکەم قۆڵ پەیا کە پیازەکە یەکەم قۆڵ پیا لای ئەین دای ئەنین لە شوێنێکە تەبەن منە بەکاری نایەنم ئەمە هەر ڤیدیۆکەم کردووە بۆ ئەوەی کە بتوانین سوود بگەیەنین دای ئەنین تا سارد دەبێتەوە بۆچی کە سارد بۆ زیاتر با بڵێین ئاوەکە ئەوەی کە لە ناو پیازەکایە ئەوەی کە وا پێویستە بۆ توولەک وەستاندنەکە ڕائەکێشێ کە سارد بۆوە چی ئەکەین یین ئەی پاڵێوین تەوان ئێمە مە سارد نەبۆتەوە بە زوای دانین سارد بۆتەوە ئەی پاڵێوین لەگەڵ لیترەکە تێکەڵ یەکەین تەبانەوە زیاتریش دەرچوو کێشەمان نییە لیترێک بێت بەم شێوەیە دەرەچێت کە سارد بۆوە ئەوەی کە ڕۆژانە پێویستە ئەیی بە تەیرەکە باقیەکەی کەیکەیتە بتڵێکەوە شتێکەوە لە سەلاجا دایەنێی بۆ ماوەی 10 ڕۆژ ئەتوانی بیەیتێ شتێ زیاتریش بێ هەر کێشە نیە چونکە ئەمە هەم سوودی هەیە هەم با بڵێین خۆمان ئەزانین کە پیاز شتێکی باشە هەم ئەنتیبایەتیکە هەم کرمە کوژێت هەم سوودی کەی هەیە کە ئەمە لەوانەیە یعنی 80% ئەو تولەکە بوەستێنێت وەکوتمان کە ئەوەی ئەمڕۆ بەکارێنین بۆ نمونە ئەمڕۆ ئێمە دوو تەیرمانەیە 10 تەیرمانەیە پێنج تەیرمانەیە بە پێی تەیرەکان بۆ نمونە من ئەمە دائەنێم ئەمە بەشی تەیرێکە ئەوەی کە ئەمێنێتەوەی خەمە ناو بوتڵێکەوە تەمان سارد بۆتەوە لە ناو سەلاجا دای ئەنێم سەرەکەی داخم جوان ڕۆژانە کە ویستم بیەمێ نیو سەعات پێشەوە دەریێنم بۆی بە ساردی نەیین بە تەیرەکە زۆ زۆر سارد بێت چونکە ئاوی سەلاجە ساردە بە تایبەتی لەم کاتەشا کە تا پلەی گەرمی ژوورەکە وەرەگرێ و ئەو کاتە بۆ تەیرەکەی دائەنێین ڕۆژانە ئەمە دووبارە ئەکەینەوە کە ئەمە زۆ زۆ باشە بۆی کە تولەک بوەستێنێ هەچ بەڕێزێکیش هەچ پرسیارێکی هەبێت هەچ شتێکی هەبێت ئێمە لە خزمەتتاین من چاوی هەمووتان ماچەکەم هیوادارم بەڵام وەک وتمان هۆکاری سەرەکی وەستاننی تولەک کە بتوانێت تولەک بە شێوەیەکی تەندروست و سروشتی بوەستێت پلەی گەرما ئەبێ دابەزێنین ڕووناکی ئەبێ ڕۆژانە با بڵێین باڵندە لە قۆناغی پشوە بۆی تولەک بوەستێ وردە وردە پلەی گەرما دابەزێ وردە وردە ڕووناکیش دابەزێ و نابی هیچ خواردنێکی محەفزێکی بینێ ئەمە ڕێگە سروشتی و ڕاستەکەیە بۆی هەموو باڵندەیەک تەبعەن ئەمە بۆ هەموو جۆرە باڵندەیەکە تکایە کەس پرسیاری ئەوە نەکا بڵێ ئەمە بۆ ئەوە ئەبێ و بۆ هەموو جۆرە باڵندەیەک یەک شتە باڵندە هەمووی یەک شتە و هیچ جیاوازییەکی نییە هەچ بەڕێزێکیش هەچ پرسیاریشی هەبوو ئێمە لە خزمەتتاین چاوتان ماچەکەین خواتان لەگەڵ.